لە شەقامێکی گەڕەکی بەختیاریی سلێمانی تەنیا دیوارێک هادی محەمەدی لە مەرگ جیاکردەوە. ئەو گەنجەی ئێستا لە جیاتی سەقفی ماڵەکەی سەیری دار و پەردووی ڕخاوی خانووێک دەکات کە تیایدا کرێچی بووە. شەشی ئەم مانگە هێرشێکی درۆنی بۆ سەر بارەگایەکی تەنیشت ماڵەکەی هەموو خەون و ماندووبوونی ساڵانی تەمەنی کرد بە خۆڵەمێش. عەشیاکان زەرەری پێگەشتووە بەڵێ ئەو عەشیانەی کە تیایەتی لەوانەیە کۆمەڵە شتی تیا مابێت کە بەکەڵک بێ بەڵام زۆربەی زۆری بێکەڵکە شکاون. دوای هەفتەیەک لەو شەوە پڕ لە ترسە، هادی لە ناو کەلاوەی ماڵەکەیدا بە تەنیا ماوەتەوە و ئەو دەڵێت، تەنیا ئومێدم لە دوای خودا، دەستی هاوکاری خێرخوازانە بۆ نۆژەنکردنەوەی ماڵەکەم. ڕاستی تا ئێستا هیچ کەس نەهاتووە تا ئەم دەقەیە ئیتر نازانم وا ڕووداوەکە پێنج شەش ڕۆژی خایاندووە بەڕاستی هەتا ئەم دەقەیە کەس نەهاتوو جا ئیتر نازانم یەن یان نایەن بەڕاستی. بەڕاستی بەو شێوازە یانی من ناڵم نازانم یانی چی بن و چین و ئەوان کێن و چیان کردووە و مەترسیان چۆنە چونکە هیچ نە لێکۆڵینەوەم هەبووە لەگەڵیان نە زایدەن بەرکەوتە و تێکەڵاویم هەبووە لەگەڵیان. هاوڵاتیان داوا دەکەن بارەگا حیزبیەکان لە نێو ماڵ و منداڵیان ببرێنە دەرەوە تا ڕووداوی هاوشێوەی ئەمەی بەسەر هادیدا هات نەبێتە مۆتەکەی ژیانی کەسێکی دیکە. هاوڵاتییەک و کوردە و خەڵکی ئەم وڵاتەیە و خەریکی کار و کەسابەت و ژیانی خۆی بووە بەبێ ئەوەی ئاگاداری هیچ بابەتێک بێ زەرەرمەند بووە لێرەیە کە لێرەیە بە واقعی ئەگەر لایەنێکی پەیوەندیدار هەبێ ئیتر هەست بە مەسولیات کە لەسەر ئەستۆی ئەوە و کە بڕوا ناکەم یانی گەنجێکی ئاوا هیچیشی بوێت کە بەرامبەر ئەو بڕە پارانەی کە سەرف ئەکرێ بە کۆمەڵە شت بڕوا ناکەم داواکاریکی ئەوەنە قورسی هەبێ تەنیا لانە و ماڵ و حاڵێکی هەبێ کە تیا بژی و خۆی و ماڵ و مناڵەکەی ژیانی تیا بکا کە ئەمەش بڕوا ناکەم سادەترین داواکاری هەموو ئینسانێکە جا پێشتریش داوای نەکردووە ئەم گەنجە لەوانەیە دوو کەس نەیبینیبێ هەر خەریکی کار و کەسابەتی خۆی بووە لە ڕووداوێکی ئاوایە کە دەستان خۆش بێ و ڕاپۆرتێکی لەسەر ئەکەن تر پێویست ناکە ئەوەی کە تۆزێ مەبدەئ و چۆن ئەڵێ هەست بە بەرپرسیارێتی و لایەنێکی ویژدانی بکە وەکو هاوڵاتیەکی خەڵکی وڵاتەکەت دێتە سەرخەت و ئیشەڵا هاوکارە بێت. زیانەکانی هادی محەمەد تەنیا مادی نین، بەڵکو دەروونێکی شکاوە کە نازانێت کەی و چۆن جارێکی دیکە خۆی کۆدەکاتەوە. بەڵام ئەم دەڵێت تەنها شتێک کە لەم دۆخە خەمەکانی ئارام بکاتەوە، پێکەوەنانی لانەیەکی نوێیە بۆ ماڵ و منداڵەکەی. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی. ئەمەی ئاوا هەڵتەقانوە ئەم بارانە باری ئاوا بە خوارە. ئەمەش ئەمانەشی کون کردوە.